کە مارکتینگی یعنی 100% باشە، یعنی زۆر زۆر باشە. بەڵام ئایا مەواتەکانیشی کە ئەو هەدەڵێن باشە یان نا؟ براندێکی زۆر زۆر گرانیشە، براندی دەرمۆلۆجیکا. یەکەم پرۆدەکتیان دەیلۆ مایکرۆفۆلیەیت، بڵێن وەکو ئێکسفۆلیەیت بەکاردێنن. ئێکسفۆلیەیتی فیزیکاڵە ئەوە کە من شەخسەن بخۆم ئێکسفۆلیەیشنی فیزیکاڵم پێ باش نییە، کێمیکاڵم پێ باشترە. لە تیک تۆک باسم کردووە، ئەگە پێتان خۆش بوو سەیری ڤیدیۆکان بکەن، یاوەی کە بنووسن لە کۆمێنتەکان داواکاری ڤیدیۆی ئێکسفۆلیەیت. تایرە کێشەمان نییە، بەڵام هەستا ئەوان پەپایە نیان تێکردووە کە ئەنزامێکە لە پەپایە دەگیرێ. ئەوە ئەتۆ کە مەسەلەن یەکەم شت بڵێن ئێکسفۆلیەیتی فیزیکاڵ وەکو وەسن هەندێک بڵێن شتێکی تێدایە مەسەلەن وەکو دانەی شەکر کە پێستە مردووەکان لادەبێت. بەس دوای ئەوە چونکە هینی کێمیکاڵەکەش کە بڵێن پەپاین ئۆمادەیەش بۆ خۆی وەکو ئێکسفۆلیەیتی کێمیکاڵە دەبێتە هۆکاری ئەوەی کە پێست زیاتر حساس بێ، و وەکو تۆ جارێک وەکو بڵێن بە سمارتە کێشاوتە ئەوەنجا دەی تۆزێ شتێکی قەویش ئەسید نیە، بەس حاڵەتێکی وای پێدا دەکەی ئەوە ئەو پێستە زیاتر حساس دەبێت. و سالیسیلیک ئەسیدیشیان بەسەر دا تێکردووە کە ئەویش دەبێت لەگەڵ پەپاین و فیزیکاڵ ئێکسفۆلیەیتینگ هەرسێکی پێکەوە دەبێتە هۆکاری ئەوەی کە پێ زیاتر حساس بێت. لە منینیشیان تێکردووە کە هیچ پێم باش نییە مەیکڕن پارەی خۆشتان خەسار مەکەن. دووەم پرۆدەکت مولتی ئەکتیڤ تۆنەر، بار لە پازیتیڤەوە دەست پێ دەکەن. بیوتۆڵ گلایکۆڵی تێدایە، زۆر باشە. ئەلۆی تێدایە، سۆدیۆم لاکتەیت کە ئەوانە هەموویان ئەمۆلیەنت و مادەی شێدارکەرەوەی زۆر باشن، زۆر زۆریش سوودیان هەیە. لاڤەندەر ئێکستراکتیان تێکردووە کە سکین سینتھەسایزەری پێ دەڵێن بە ئینگلیسی، کە شتێکە بڵێن پێست حساس دەکا، ئەویان تێکردووە. و لینۆنلۆڵ کە ئەویش فرێگرانسە کە من هەمیشە کوتومە فرێگرانسە، هیچ جێگایەکی نییە لە ناو پرۆدەکتی پێست، چونکە یەکەم هۆکاری بە ئینگلیزی پێی دەڵێن کۆنتاکت دەرماتایتیس، یعنی کە پێست حساس دەبێت بە موادەکانی ناو کرێم، بە موادەکانی ناو کرێمەکانی تر. و دیلی ریئاکشن، یعنی ئەوەی کە دوای چەند ساڵ پێی دەزانیت کرێمەکت بەکارێنەوە، دوای چەند ساڵ حساسیەتی پێ ئەدەی. لەبەرەوە ئەمن هیچ پێشنەهادی ناکەمەوەیان، چونکە ئەحتیمالی هەیە کە پێست حساس بکە. سێوم پرۆدەکت سپیشل کلێنزینگ جێل، کە بڵێن موادەکانی ناوی بڵێن بۆ خۆی لەسەر پاکێجینگەکەی نووسراوە ئانتی ئینفلەمەنتریە و مینتیشی تێدایە. مینت یعنی بڵێن دەبێتە چی نەعنای تێدایە، کە نەعنا لە بڵێن لە مەعجوونی ددان یا خەمیر دەندان ئیحتیادیە، چونکە حاڵەتی ریفرەشینگی هەیە. بەڵام بۆ سەر پێست بەکەڵک نایە، چونکە باعیسی حەساسبوونەوەی پێست دەبێت. ئەو مادەیە کەشی تێدایە ئافکنایس ملیسا، ئەوەی کە پۆرنانسەکەم بە غەڵەت کوت ناوەکەم نووسی بە کە بزانن کە ئەوەیە کە بڵێن ئەوی کە کوتێتی مینت ئەوەیە کە تێدایەتی بەخۆشی دەبێتە هۆکاری حەساسبوونەوەی پێست. ئەویشیان هیچ باش نییە و بەکاری نەهێنن باشترە. پرۆدەکتێکی تریان سکین سموڤینگ کریم، کە موادەکانی ناوی با بزانین چییە لە پۆزیتیڤەوە. بڵێن ئامینو ئاسیدی تێدایە، سۆدیۆم لاورەتەیتی تێدایە. ئەوانە هەموو هیومێکترینی زۆر زۆر باشە. مادەی ئانتیفلەمەنتریشیان تێکردووە، یعنی زدی ئیلتهابیان تێکردووە. ئالانتۆینە، پانتەلۆن، ئالۆک، ئەوانەش هەموو زۆر زۆر باشە. تایرە هیچ کێشەمان نییە. بەڵام کانگە فلاوەر ئۆیلیان تێکردووە کە سکین سینتەزایزەرە کە بڵێن باعیسی حەساسبوونەوەی پێست دەبێت. ڕێتینۆڵ پالمێتەیت بڵێن هیچ هینێکی بڵێن ڤیتامین ئەی ناو ئەزەئیفەکەیەتی ئەوەیان باشە. بڵێن لە هەمووی تاثیری هینترە، بڵێن تاثیری کەمترە ئەوەیان. ئەگەر لە ناو پرۆدەکتێک بێکە بۆ دەوری چاوە یا بۆ لێو بەکاریدێنن ئەوە باشە، ئەوەی تێدەبێت. بەس بۆ دەم پرۆدەکتێکی سەر دەموچاو ئەوە بڵێن تاثیرێکی وای نییە، چونکە ڕێتینۆڵ پالمێتەیت لە هەمووی کەمتر حساسیەت دروستەکە، لە هەمووشی کەمتر بڵێن تاثیری هەیە. لینۆنلۆڵ کە بڵێن ئەویش فرێگرانسیان تێکردووە، خۆتان دەزانن فرێگرانس یا مادەی خۆشبوکەرەوە دەبێتە هۆکاری ئەوەی کە پێست حساس بێت. لەبەرەوە ئەو پرۆدەکتەش ئەوەی دیکەن یا نەیکڕن باشترە. پرۆدەکتێکی تریان مولتی ڤیتامین پاور ماسک،
بلین موسترایزر شدی شگر کروی زور زور باشی تیده یه بوتن دخوانم بیوتال گلایکول مواده کنی گلیسترین که هیومکتی نه هیومکتی نیش بشتی رو کتوم ماده که آورا دگری لسر پیست پیست شدر دکه آلگیو اکسترک پامفنول اولانه هموی زور زور ماده باشه تا ایره ملام شده کیان که تک دو فرگرنس کیان تک دو methoxypropanoid. مخصوصا که بود دوری چاویشه او پردکتا امن زور پیم باش نیا ارژنه انتکدوه که اویش حساس دکا پیست کارگنی انتکدوه که اویش کومودوجنی که لیمونی انتکدوه که اویش فرگرنسا یعنی بو پردکتا که بود دوری چاوه کمالکشتی انتکدوه که هیچیان سودکی وانی لوانه زرریشیان هبه بلین فرموله که یعنی باید روز نکدوه که افکتیو به باشته که بود دوری چاو بکرده نه لبر اوه هیچ پیش نهادی ندم اوش نیکران باشتره سول دیفنس بوستر بلین اوه که کریمی دیجه خوره مواد کانی ناوی لیمونین اکسترک که پی ایچی دوه اوش پیس زور زور حساسته که یعنی هینه اوه بلین اومده فوتو فوتو هینه فوتو سنتزایزره یعنی اوه که کاری اوه دبته که دجی خور بلین تشکی خور بلین تاثیر زیادتر به لسر پیس لونجویلی انتک دوه که اوش سکین سنتزایزره افکنین لیسانین که اول نوه ملیسا افکنیلس پرنامسه که بغلط بلم اوش انتک دوه یعنی خرابترین فرموله که دیگر توانی درستی کن درستی هم که دوه اوش پی باش نیا میکرن پردکت که تیرین درمولوژیکا اولترا کامینگ بریر که اوش لیمونیان ته که دوه هیچ باش نیا و هیچ پیشنهادشی ندم که بیکرن درمولوژیکا بلین برنده که من سیرم کد یکم جار مطمئن بوم که حتما هموش دکانی باشه چکا مارکتینگ کیان کردوه که براستی و دزانی باشترین برنده انجا سری پاکیجنگ کشی که دکی زور ساده یا یعنی هست دکی که هیچ دکی خرابی تیده نبه بلا متاسفانه بو زور کس لوانه حساسی درست که بوی هم نشالم نشاید زور کسیش بکاری نگو منوسه که فایدشی ها بوبه بلا چون که او مواد دانه تده یا و امن احتمالی و دادم که شاید نفر اک سری و ویدیو انا بکا پیستی حساس به شاید یکی که سری که لکی ها به پیستی یا با قبل انگلیز سکین آف کالا یعنی او کسان سکین آف کالا یعنی او کسانی که پیستیان لبر خور اسمر ده به ده به زیادتر وریا بن لو کسانی که پیستیان لبر خور اسمر نبه چون که احتمالی وی که لکی قاوی زیاد به لسر دمچاویان و کمالازمه هی لبر اوا من خزنا کم شتیک بلم که حتی 1% احتمالی هبه که یکی پیستی توشی کشه بخوانه خواسته اوش بلین باسی درمولوژیکا هیوا دارم استفاده تن لبرد به او با دلتن بو به لکومنت کن بوم بنوسن هر نظر اکتن هیا هر پرسیار اکشتن هیا حتما اگه دارم بکن و باشم بنوسن اگه پیتن خوش برند کریم اکشتکتن بو ریویو بکن لبیرتن نچه حتما لایکی کن ویدیو کن من سابسکرایبی کن یارمتی پیجا کن من بدن و اگر ایش فایده ها بو بایتن پتن خوش بو شیری کن لگل برادر کن تن زور سپاس کت تن دانا سری ویدیو کتن که دروش رکی پر لخوشی پر لسلامتی بو همو لایک خواتن لگل